بەڵێ، ئەم کاتت باش سۆلاف. بۆ جارێکی دیکە و بۆ سێم ڕۆژ لەسەر یەک جارێکی دیکە کوردانی ڕۆژهەڵات لە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان لە شاری هەولێر گربوونەتەوە. ئەوەی ئەمڕۆ جیاواز لە ڕۆژەکانی دیکە دیارە، ئەوان بەشێکیان بە خێزان و منداڵیشەوە هاتوون، داواکاریەکانیان بۆ ئەوەی بگەیەننە نەتەوە یەکگرتووەکان. دەمەوێت بێمە لای ئێوە. سێ ڕۆژە لە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان ئێوە گربوونەوە دەکەن. تا ئێستا کەس بەدەمتانەوە هاتووە بۆ ئەوەی داواکاریەکانتان لێوەرگرێت، بەلایەنی کەم داواکاریەکانتان جێبەجێ بکات؟ لەو سێ ڕۆژێک کە لێرە بووینە، جارێک داوایان لێکردوینە، چوینە، بەڵام ئەو داواکاریانەی کە ئێمە وەکو پەناخواز لێرە هەمانە، وەکو پەنابەر و پەناخواز، داواکارەکانیان جێبەجێ نەکردوینەوە. دان هەوێ کڵاومان لەسەر نێن، بمان نێرنەوە، هیچمان لۆ نەکەن. ئێمەش بەو شتانێک کە ئەوان دەڵێن ڕازی نینە، چونکە ئێمە پێویستیمان بە زۆر شتە، بە ژیان وەکو ئینسان. ئەگەر قابل ئینسانین و پەناهەندەین لێرە، دەبی UN بمان پارێزێ و کارێکمان بۆ بکە کە وەکو خەڵکی ئێرە، وەکو هەر خەڵکی هەموو دنیا شایستەی ژیان، ئێمە شایستەی ژیان بین. بەشی ئەوان ئەو داوانەمان هەیە، بەڵام تا ئێستا ئەو داوانەیان بۆ ئێمە جێبەجێ نەکردووە. هەر قسەشمان ئێستا نوێنەریشمان چۆ بۆ قسەمان لەگەڵ بکەنەوە، بەڵام هیوادارم بۆمان بکەن، کە بۆمان نەکەمە لەو داوایە کە هەمانە واز ناین، ڕادەوەستین. بەڕێزتان داواکاریەکانتان چیە زیاتر؟ کێشەتان ئێستا چی هەیە؟ ماف و ژیانتان چۆنە لە کوردستان لە ئێستادا؟ ماف و ژیان فەرق و جیازمان پێ دەزانن. ئێستا هێمە لە کەمپی کاوە قوشتەپە و کەمپی بەحرکەن لە ڕێسان، هەموو کوردی ڕۆژهەڵاتی، بەس فەرق و جیازەکە لەلایەن UN و لەلایەن بەشێکی UN دەکرێ. هێمە کابرا هەیە، عایلە هەیە، یەک خانەوادەیە، سێ موچەیان بۆ بڕیوەتەوە، هەر کچەکەی بەجیا، خۆی بەجیا. کابرا هەیە ژنی هێناوە، ژنەکەی بەجیا، خۆی بەجیا، 480 مانگی 300 هەزار موچەکەی هەیە. هێمە باوکم نەخۆشە، ئەمکانێتمان نییە، ئەوە هەر ڕقم فۆرمت دەداتی، ئەو ڕقم فۆرمە داخریاوە، ئەوە لە دەرەوە، ئەوە هەمووی نی UN ە و نی قەندیلە. ئێستا ناوی خۆی گۆڕاوە سیلۆی. هاوکارێکە ئەجومەنەکە دەڕۆی، کاکە دەڵێ عایدی من نییە، عایدیەوە. دەچتە لای UN ەکە، تلفنیان بۆ دەکەی، دەڵێ ناوت تۆمار نییە بۆ هاوکاری. ئەگەر هاوکاریمان ناکەن، ئینمان ناکەن، ڕوانی دەرەوەی وڵاتی سێمان بکەن. ئەمجا دواچە خۆمان بێزار بووین. وەڵا ماڵ و منداڵمان بێزار بووین لە دەسەوە. لەمە هەندێک چینە بەرزەکان وەری دەگرن، ئەوەر کەس دەستی دەڕوا لە جێگان لەوە پارەکەی دەدەنێ. هەموو مانگێ 300 هەزار لەلایەن ملەزمە وەردەکرێن. بە 480 ساڵانە بۆ سوتەمەنیە نەفتە. دەڵێ کاکە ناویەوە تۆمار نییە. دەکانێ ڕۆشت بکە، مانگێ بکە، شەکوام نووساوە، دوای 2 مانگ و نیو خەبەری نییە. دوای چە تلفنیان کردە، وتیانە کاکە ئەینێرین بۆ UN، ئەوە بۆ سێ مانگ. هەتا سە وەڵامی نییە. دەستخۆشی لە بەڕێزتان بڕیارتان داوە تاکەی بەردەوام بن لێرە ئەگەر داواکاریەکانتان جێبەجێ نەکرێت؟ خۆی تا ئەو کاتەی کو ئەوەنە داواکاریەکانمان بجێ بینین، دەنا ناڕوین. یعنی ئەو خەلکە دوونی کابرا خۆی لێرە بنزینی لە خۆی دەکرد، هەر نەمانگرت تا بە خۆی سووتاند بوو. یعنی کابرا گەشتە نقطەی صفر. ئەو منداڵانە ئێستا بکە کە منداڵ هەیە 18 19 ساڵیە، ئەو منداڵانە نە ناسنامەی ئێرانیان هەیە نە ناسنامەی عێراقیان. یعنی ئەوە زوڵم نییە، ئەوە مافی مرۆڤ ئەوای کردیە کاکە خەڵک لە باوشی خۆمان دەگرین، وەڵا خەفەی دەکات ئەو خەڵکە. کاکە ئەوە 20 ساڵ کابرا لێرە پەنابەرە، چەند ساڵی تر، یعنی بەشەر چەند ساڵ دژی 20 ساڵ پەنابەری بەس نییە. ئەوە داوای ئەوە دەکەن حتاقل نامار نێرنە دەرەوە، داوای وڵات سیم دەکەن کاکە ژیانمان بۆ لێرە ناشتە سەر. ئێستا من دەچمە شەریکایەکی پێم دەلێن کاکە کا نفوس کا جنسیت، وەڵا هیچم نییە. ئەتو کی؟ وەڵا پەنابەرم. برا پەنابەر ئەوە ئێستا منداڵ کاکە ئەوانە هیچیان نفوزیان نییە. ئەو منداڵانە منداڵی خۆم هەیە کاکە هیچی نییە، ئێستا نازانم نە عێراقیە نە ئێرانی. ئەو منداڵی گەورە بوو چی پێ دەڵێم؟ دایکە ئەگەر تۆ قسە بکەیت، چەند ساڵە لێرەی لە کوردستان، بارودۆختان چۆنە؟ چەند ساڵە لێرەی؟ یەکەم بەخێراتنتان دەکەم، هەم بۆ دەستخۆشی لە کاناڵەکەتان دەکەم. ئەمن بۆ خۆم وەکو خۆم 14 ساڵە لێرەمە، دوو منداڵم لێرە لەدایک بووە، بەڵام حیز مافێکمان پێ نەدراوە، نە بە خۆمان نە بە منداڵەکانمان. ئەی باشە کوا ئەوە ژیانە، کوا ئەوە وڵاتە؟ بۆ غەدرمان لێ دەکرێت؟ وەکو ئینسان، وەکو مرۆڤمان بۆ حیساب ناکەن؟ باشە بۆ دەلیلی چییە؟ ئێمە 4 ڕۆژ 5 ڕۆژە لێرە خڕبووینەوە، بۆ یەک نەفەر نییە بزانێت داد و مەرجیمە چێ، بۆ لێرەینە؟ دەبێ یانی وایە بەڕاستی ئینسانیەتی وایە؟ مافی مە ئەوەیە؟ بۆ بەڕاستی غەدرمان لێ دەکرێ؟ ئەگە بۆ خۆمان هیچ ئایندەمان نەبوو، بۆ بەڵێ ئومێد. ئایندان نییە.